کەسی ئیماندار مە پێغەمبەر صلی اللە علیە وسلم بۆمان باس دەکا ئەفەرمێ ئەو موسڵمانانە لە هەچ ماڵێکا کۆ ببنەوە مەجلیسی زیکر و عیبادەتی خوا بێت بۆ دنیا کۆ نەبووبتنەوە مەبەستیان بەس ڕەزامەنی خوا بێت ئەڵێ ئیلا مەلایکە دێ چواردەوری ئەو مەجلیسە ئەگرێت دوعایان بۆ کات لە خوا پاڕێت وەڵێ خوایە مەجلیسە لەبەر تۆ کۆبوونەتەوە تۆش لێیان خۆش بە داوای ڕەحمەت و بەرەکەت و سەکینە دەکا بۆ بۆ بەسەر ئەو مەجلیسە خوای تبارک و تعالاش لە مەجلیسێکی باشتر لە لای خۆی باسی ئەو مەجلیسە ئەکات وەڵی پێغەمبەر صلی الله علیه و فەرمێ هەرچ کۆمەڵە خەڵکێک دانیشن باسی رب العالمین کەن لە مەجلیسێکا ئیلا خوای گەورە خۆی لە مەجلیسێکی باشترا باسی ئەوانەکا ئەڵێ ئا ئەو کەماعەتە ئیسا کۆبوونەتەوە لەبەر خاتری من و هیچ مەبەستێکی کەیان نییە تەنانەت پێغەمبەر صلی اللە علیە و سلم فەرمووی گەر زەلامێ لە دڵی خۆیا زیکری اللە بکا یادی خوا بکا کەس پێی نازانێ خوای گەورەش لە نەفسی خۆیا یادی ئەو کەسە ئەکا واللهی کە ئەڵێی الحمدللە هەر کەلیمەکە و لە دەم دەرچوو خوای گەورە جواب بدات وەڵێ حەمەدەنی عەبدی ئەڵێ و عەبدەم سوپاسی منی کرد باشە ئەڵێ الحمدلله رب العالمین ئەڵێ حەمەدەنی عەبدی ئەڵێ الرحمن الرحیم ئەڵێ چی مەجەدەنی عەبدی عەبدەکەم تەمجیدی کردم بە پیرۆز ڕایگرتم مالکی یوم الدین ئەڵێ قەدەسەنی عەبدی و عەبدەم قودسیەت و پیرۆزی دا بە من یەعنی خوا کەلیمە بە کەلیمە جوابی یەک بە یەکمان ئاتۆ لێمان غافڵ نییە پێویست ناکا عەبدێک بچێت خێرێ بکات شتێ بکات بەس بۆ ئەوەی خەڵک بیبینێ شتەکە بەینی خۆت و خوایە تۆ خوا لە خۆ ڕازی کە.